ڕاستەکەی پاش گەشت و گوزارێکی زۆر پتر لە 63 دانە ساڵ بە دنیادا کە ناوم ناوە لە دوورتکانەوە بۆ بنی دنیا دوای ئەوە کە گەڕاومەتەوە بۆ کوردستان ڕووم کردوەتەوە ملەتەکەی خۆم ئەڵێم بەڵام ئەی کوردی پەنابەر، ئەی لە هەندەران دەربەدەر، هۆ کوڕ و کچ خانمینە، بە خۆڕایی نەگوتراوە بەرد هەر لە جێی خۆی سەنگینە. ئەمن بەم هەموو ئەزموونە، بەم ئاموشە و بەم قاڕبوونە، بەو هەموو گەشت و گەڕانە بۆم دەرکەوت و بوو بە وانە، نە ڕۆژئاوا نە ڕۆژهەڵات قەت نابێتە پیرە وڵات. هەر سوارێ مەیدانی خۆی، هەر کلچووکێ کلدانی خۆی، جیهان با هەر بۆ خۆی خۆش بێ پیرۆزی میللەتانی خۆی. منیش وەک ئا ئەو خەڵکانە خۆشیم وڵاتی کوردانە. من کۆرپەم و کۆرپەی ساواش لە ناو ژنی ئەو جیهانە هەر دایکی خۆی لەلا جوانە. خوایە گیان چەندم خۆش داوێ.